بەشداری وەفدێکی حزبی دموکرات لە ڕێوڕسمی سەرخۆشی مامۆستا عەزیز محەممەد وەفدێکی باڵای حزبی دموکراتی کوردستانی ئێران با سەرپەرستی بەڕێز مستەفا هیجری سکرتێری گشتی حزبی دموکرات بەشداریان لە ڕێوڕسمی پرسە و سەرخۆشی سکرتێری پێشووی حزبی شیوعی عێراق مامۆستا عەزیز محەممەد داکرد ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 11 جوەزەردان هەیئەتێکی پایەبەرزی حزبی دموکراتی کوردستانی ئێران با سەرپەرستی بەڕێز سکرتێری گشتی بەشداریان لە ڕێوڕسمی پرسە و ماتەمینی مامۆستا عەزیز محەممەد کەسایەتی ناسراوی کورد و سکرتێری پێشووی حزبی شیوعی عێراقدا لە شاری هەولێری پێتەختی هەرێمی کوردستانی عێراق کرد هەروەها پەیامی هاوخەمی و سەرخۆشی حزبی دموکراتیان بە بنەماڵەی بەڕێزی مامۆستا عەزیز و بەڕێز کاوە مەحموود سکرتێری حزبی شیوعی کوردستان و سەرکردایەتی ئەم حیزبە گەیاند لە میانەی ئەم ڕێوڕسمەدا بەڕێز سکرتێری گشتی حزب لە وتووێژێکی تایبەتدا لەگەڵ تەلەڤیزیۆنی ڕێگا تەلەڤیزیۆنی فەرمی حزبی شیوعی کۆسی دوایی بەڕێز عەزیز محەممەدی وەک کەسایەتیەکی دیاری کوردستان و دۆستێکی لە مێژینەی حزبی دموکراتی کوردستانی ئێران و هاوڕێیەکی بە وەفای شەهیدی نەمەر دکتۆر قاسملوو بە خەسارێکی گەورە زانی